برنامه تندروز بن به سپانسری نخوشی شکره. نخوشی شکره کمالک نخوشی هنریه که به های بونی رژه که زوری شکری خوینوه دروز دبن. یکی که لنخوشی مترسی دارکن که نصره و با بکوجا بیدنگه که. دریش خاینه و تک و تای تمن دمینه توا. شکره که تک دروز دبید که پنکریاس انسولینی تواو در نداد با ورز کردنی شکر لخوینده. یا خود که تی خانکان انسولینی در دراو لپنکریاس سوور نگرن. لر دو دوخه که دا رژه شکر لخوینده زیاده کن. لجیان ده 382 میلیون کس توشی امن خوشی بون. کسادانواتی لجوری دومی نخوشی که. سنبولی امن خوشی لجیان ده بازنه ایکی شینه. بازیتر اشنابون با نخوشی که و خوب پرستن لی دکتر دهت حویزی لو باریه و دلی. هکار سرچکای نخوش شکر بریتی له هکاری بو ماوی و تا کسی گگد باوانی کسی چنیزیکی توش نخوش شکر به امیش احتمال هی توش نخوش شکر بید. هکارشتری نخوش شکر بریتی له نجولانه و ورزش نکدن. هنده کسی اگر نجولانه و ورزش نکن او وزهی که وریه گرن صرفی نکنه و لوانه له دهاتوا توش نخوش شکر بید. جور کای نخوش شکر دو جوری سرچی نخوش شکر من هی. جوری شکر یک و شکر جوری دو. شکر جوری یک زیاتر لو کسانه دروزه به که پیش تمنی 25 سالی توش نخوش شکر ابن زوربه جاریش او کسه پیسی به درزی انسولین بو کنترول کنی نخوش شکر کی جوری دومی شکر زیاتر لتمنی دوی 25 سالی دروزه بیت او کسانه زیاتر لو کسانه دروزه به که خوان قلاون یعن هوکارش تری نخوشان هی که بیت هوی نخوش شکر زوربه جار شکر جوری دو بحب کنترول کریم هنی جاریشه جوری چتریش دان ری بو شکر کپیتر شکری سکپری انی افریتی لکات سکپری اتوش نخوش شکر ابی ام حالتیان زور می جار دوای سکپری کان کسکا شکرینا منین بلهم هنده جاریشه ل سکپری ده هاتو یان دوای سکپری کا شکر کی دغلا امینه تو پیستا چار سری نخوش شکر ورگری جاری واشه هنی نخوشی ابی توهی شکر یان هنده درمانی شه ده ابی توهی شکر هنده درمانه کان کو استیرویدو و کو درمانه نه که بو خموچی بکاری لوانی به توهی برزبنوی شکر به وستانی درمانه که یم بکم کنوی جرعکه آسی شکری کسکه آسای ابیتو هنی نخوشیش معنی نخوشی هورمونی که کسکه توشی بونونه نخوشی کوشین سندرم ابید یعنی توشی نخوشی رژنی سرگوچیلی ابید یعنی جاریه توشی نخوشی رژنکانی میشک ابید اما یعنی به توهی تیکچونی هاوسنجی شکر لجدو کسکه توشی نخوش شکر ابید بچاره سرکنی ام نخوشیانه کسکه شکری آسای ابیتو هکار سرچکانی نخوش شکر بپی کسکان لکسی که با کسی چیدر اگاره بون اون کسی اگر با ماوی شکری هبید حتی اگر قلوی جنبه لانه توش نخوش شکر بید بلام لدوی تمنی 25 سالی قلوی و زیادمونی کش یک اکل هکار سرچکانی نخوش شکر نجولانه و ورزش نکردن حتی اگر کسکا لوازش بید ضعیفش بید اگر نجوله تو ورزش نکا دائما اوتومبیل بکار بینه دائما هکاری گواسنوی تر بکار بینه بپی کم گرید ورزش نکا احتمالی هی توش نخوش شکر بید. هکار رشتری نخوش شکر بریتی ل خوارنی نه تندرست. بتابت خوارنی کربوهیدرات و خوارنی نشاسته. و کوی کلا برنج هیا. و کسانی که زور نان اخون بچشت و کسانی که شیرینی زور اخون بتابتی بونونه پاقلاوه شیرینی درست کرا و بپسی. اما نه همی هکار کن ورده ورده کلاک آبیو کسکا توش نخوشی شکر آگه. نشانه کای نخوشی شکر امیج ل کسی که با کسی چتر آگوره. بالام زور بی جهانی نشانه هی هاو بشه ل همو نخوش کانه. و کو تینو بون کسکه هزا که زو تینو ابید قرگی وشکه به زوزو آو خواته و هر و ها زور میزکه او کسانی که تازه توشی نخوش شکره بون و باسی نخوشه که نکن الان لشوانه زور حلاسی نو بو میز کردن هنی کسی که تازه توشی نخوش شکره ابید و تبینی اکا که برینی درنگ ساره جه بیتو و تا که توشی برینداری اک بید برینکی و کجاره نیزو ساره جه بیتو درنگ ساره جه بیتو و تا برگری لشی دا آوازه زوزو توشی پتاو حلامت اتبه زوزو توشی التهابات ابه امیش بهوی نخوشی شکر وی هنده جاریشه نشانه تر دروزه بیواتا و کسانی که توشی نخوش شکر ابن کشان زور دا آوازه کشی لشیان ببی اوی پارزی بکن زور دا آوازه ببی تبینی اکن که نخوشی شکر انه هنده جاریشه نخوش شکر دزنشان نکره تا
ماکەکانی نەخۆشی شەکر دروست بێ واتە توشی مزعفەکانی مزعفاتەکانی توش شەکر ئەبێ وەکو لێڵبوونی چاو کزبوونی بینین یان کەسانە توشی نەخۆشی دڵ ئەبن توشی جەڵدەی دڵ ئەبن یان توشی دەمارگیرانی دڵ ئەبن دوای ئەوەی کە ئەچن فەحزەکەن بۆ دڵیان دەرەکەوێ کە نەخۆشی شەکریان هەیە هەنێ کەسیش هەیە توشی جیرانی بۆریی خوێنی قاچیان ئەبن لە دوای ئەوە توشی ئەوە بن کە شەکریان هەیە هەنێ جاریش هەیە نەخۆشەکە پێی نەزانی وە کە شەکری هەیە هۆشی تێگەچیە و هێنێ بۆ خەستەخانە بەوای دەرکەوێت کە شەکرەکەی زۆر بەرزە و پێویستی بە چارەسەری کتوپڕ هەیە زۆر گرنگە باسی دەستنیشانکردنی نەخۆشی شەکرە بکەین کەسێک ئەگەر گومانی ئەوەی لێ بکرێ نەخۆشی شەکرە هەیە چۆن فەحز بکا و دەستنیشان بکرێ باشترین فەحز بۆ دەستنیشانکردنی و تەشخیسکردنی نەخۆشی شەکرە بریتێ لە پشکنینی شەکرەی خوێن بە برسیەتی واتە کەسەکە 12 سەعات هیچی نەخوار بێ ئەچێت لە تاقیگە فەحسی شەکرەکە ئەگەر لە 100 زیاتر بێ ئەوە بۆ حسابەکرێ کە نەخۆشی شەکرەی هەیە بەڵام ئەگەر دوای دو سەعات دوای ناخواردن لە 180 زیاتر بێ ئەوە حسابەکرێ کە بە هەمان شێوە شەکرەی هەیە ئەگەر بۆ فەحسەش یەکلایی نەکرێتەوە دکتۆرەکە فەحسی سێمانگی شەکرەی بە ونووسێ واتە فەحسی تەراکومی شەکرە HbA1c ئەمیان ئەگەر لە 6 زیاتر بێ کەسەکە زۆر ترسی هەیە توشی نەخۆشی شەکرە بێ ئەگەر لە 6.5 زیاتر بێ بە دڵنیاییەوە شەکرەی هەیە بەتایبەتی ئەگەر نیشانەکانی شەکرەی لەگەڵا بێ هەنێ جاریش یەک بەم دوو فەحسەش یەکلایی ناکرێتەوە فەحسێکی تر هەیە پێوترێ پشکنی شەکراو واتە کەسەکە یەکەم جار فەحسێکەکە بە برسێتی دوایەوە 75 گرام لە شەکری ئەدەنێ دوای دو سەعات فەحسی شەکرەی بۆ ئەکەنەوە بەوای دەستنیشانە کرێ کە شەکری هەیە ئەم جۆریان کە پێوترێ فەحسی شەکراوە کە زیاتر لە ئافرەتانی سکپڕ فەحسیان بۆ ئەکرێ کە پێوترێ شەکرەی سکپڕی لەوەیە دەرەکەوێت کە شەکریان هەیە وە زۆر گرنگە کەسە ئەو کەسانی کە شەکریان زوو زوو فەحسی شەکرە بۆ خۆیان بکەن بۆی ئەگە بەرزمبوونەوە نزمبوونەوەی چی تیابێ بەپێی ئەوە دەستکاری چارەسەرکردنەکەیان ئەکرێ ئایا نەخۆشی شەکرە پەیوەندی ڕاستەوخۆی بە خواردنی شەکرەوە هەیە شەکرە پەیوەندێکی ڕاستەوخۆ و ناڕاستەوخۆی بە شەکرەوە هەیە ئەو کەسانی کە خۆیان هۆکارێکی بۆ ماوەیان هەیە کە تووشی نەخۆشی شەکرە بن واتە باوانیان شەکرەیان هەیە یان کەسانی نزیکیان شەکرەیان هەیە ئەگەر شەکر زۆر بخۆن ئەمانیش مەترسیان هەیە تووشی نەخۆشی شەکرە بن یان ئەگەر کەسەکە خۆی نەجوڵێتەوە حەرەکە و وەرزشکردنی کەم بێت ئەگەر شەکر زۆر بخات لەوانی لە داهاتووە تووشی نەخۆشی شەکرە بێت چۆن منداڵەکانمان لە نەخۆشی شەکرە بپارێزین پاراستنی منداڵ لە منداڵیەوە بۆ نەخۆشی شەکرە زۆر گرنگە منداڵەکانمان دوورکەینەوە لە خواردنی نەستەلە و خواردنی شیرینی و خواردنی بیپسی وەڕایان بێنی لە منداڵیەوە کە سەوزە و میوە زۆر بخۆن چەرەزا زۆر بخۆن خواردنە سروشتەکان بخۆن دوورکەونەوە لە خواردنە دەستکردەکان وەرزشکردن چی سوودێکی هەیە بۆ توژوانی نەخۆشی شەکرە زۆر گرنگە وەرزش بکەن چونکە وەرزشکردنە ئەو وزای زیادەیە کە وەری ئەگرن سەرفی ئەکاتەوە شەکری خوێنان ئاسایی ئەکاتەوە چەورەکانیان دا ئابازێنی بەڵام ئەبێ وریای ئەوە بین ئەو کەسانی کە نەخۆشی شەکرەیانی بەتایبەتی و کەسانی کە دەرزی بەکارهێنن لەوانەیە کاتی وەرزشکردنەکەیە تووشی دابەزین شەکرە بن بۆی وا باشە پێش ئەوەی کە وەرزش بکەن خواردن بخۆن باشترین وەرزشکردن برتێ لە ڕاکردن برتێ لە پاسکر سواری و برتێ لە مەلەکردن کێشە دەروونیەکان تا چەند کاریگەریان هەیە لەسەر توژوانی نەخۆشی شەکرە گرفتە دەروونیەکان هۆکارێکی زۆر کاریگەرن بۆ بەرزبوونی شەکری خوێن چونکە بەهۆی گرفتی دەروونیەوە بەهۆی قەلەقی و خەمۆچیەوە کەسەکە هەنێ هۆرمۆنی لە لەشی زیاکە وەکو هۆرمۆنی کۆرتیزۆڵ ئەم هۆرمۆنی کۆرتیزۆڵە دیژی کاری ئینسولین ئیشەکە بۆیە هۆرمۆنی کۆرتیزۆڵەکە ناڵە ئینسولینەکە بە باشی ئیش بکە بۆیە لە داهاتووە بێتە هۆی بەرزبوونی شەکری خوێن بۆیە زۆر کەسەیە تێبینی ئەوە کەین کەسانی کە شەکرەیان هەیە لەوانەیە فەترەیەک نەخۆشی شەکرەکەیان زۆر کۆنترۆڵ بێ بەڵام لە فەترەیەکە کە تووشی قەلەقی ئەبن یان خەم و خەفەتێکیان هەیە کێشەیەکی شەخسیان هەیە سەیرەکەن شەکرەکەیان زۆر بەرزە بێت ئەویش بەهۆی هۆرمۆنی کۆرتیزۆڵەوەیە بەکارهێنانی دەرمان و چارەسەرەکان بە شێوەیەکی ڕێکخراو چی کاریگەریەکیان لەسەر خراپبوونی دۆخی تەندروستی توژوانی نەخۆشی شەکرە هەیە وا باشە لە دەرمانەکاندا نەبڕن چکە و دەرمانانە زۆر بیان 8 سەعات ئیشەکە بوونە 12 سەعات ئیشەکە ئەگەر کەسەکە بوون ڕۆژێک دوو ڕۆژ نەخۆش چارەسەری شەکرە وەرنەگرێ بەتایبەتی ئەگەر شەکرەکەی دایمە بەرز بێت ئەوە بێتە هۆی بەرزبوونەوەیەکی زۆر خراپی شەکرە لە خوێنیانە کە لەوانەیە وای لێ بکا کە هۆشی تێکچێ لەوانەیە تووشی بەرزبوونەوەی زەخت بێ لەگەڵیە لەوانەیە تووشی کێشەی دڵی بکات زۆربەی ئەو کەسانە داخڵە بن لە خەستخانە بۆی ئەو کەسانی کە شەکرەیان هەیە چارەسەر وەرەگرن نابێ هیچ ڕۆژێک واز لە عیلاجی شەکرەکان بێنن نەخۆشی شەکرە چی مەترسیەکی هەیە بۆ سەر ژیانی ئافرەتی دووگیان و کۆرپەکەی چۆن ئەم مەترسیانە کەم بکرێنەوە شەکرەی سکپڕی تاثیری زۆر خراپ بکاتە سەر مناڵەکە ئەگە کۆنترۆڵ نەبێ
کشی منالک زیاده که یعنی بعکس او گشید دعا که به آوی دوری منالک زیاده که احتمالی زوریه بیته هی لدایگونی پیش وقت. اما به دکتر به آفرتی سپرکه مانگانه لجس پرستی دکتری هنابیو دکتری جنر منال بنابه. آب و بچه دیاره کرد. با فحصی خونه که داره که با سونری ناوسکی منالا که داره که آب کیزیای کردیم کمی کردیم گشته که چونه. و اگر ل تا لدایکبونه کشی کنترل نمیشه که کی اول بعد بیت هوی لدایکبونی آلوس که آفرتا که بون لگبیه با طبیعی لدایک بید. آو کاتوایی که با عملات لدایک بید. چون که منالا که جوره آبید و هاتن دروی زحمت بیه. نهایی پیش که عملاتی بود بکری. چون خواملت اوج بون با نخوشی شکری بپارزین. او کسانی که نخوش شکرانه، آبی همو صالح درزی کتان ورگریم، کتانی آفلونزا و کتانی نیموکوکل. اما نه صالحانه اکری بوی توشی پتاو حلامان نبند. چون او کسانی که شکرانه برگریلشان دا آوازه، بون لزستانه زود توشی پتاو حلامان تو هاوکرنه کنن بند. و باش لمانگی نویا، لخس زور به خس خانه کنه کتانی آفلونزا ورگریم. رنمایی گشتی او تندروسی کن چین با توش بوانی نخوشی شکر. با چاره سرکنی نخوش شکر زورگریم که او کسانی که شکرانه خو پارزی بکن واته بشی چی سره چی چاره سرکنی نخوش شکره برتیل پارزی کدن لهنه لو خوانانه که توشی برزبونه شکره بن او کسانی که شکره انه زور گرینگا خوان بدور بگرین له خوارنی شیرینی واته شکر سپی شکر کم کنه چاوه اگر بکره چاوه طالب خون یعنی حبی شکر هی بکنه چاوه و باشا کم برنج خون اما همو جاری آموشگاری نخوشکان نکن که لحفتیه که سی جار کم تر برنج خون جمع کنید تریان با بونم نبساورو با گوشتو با شوربا با معنا پرکنوا. بلام برنج چون که نشاسته زور تیار شکر زور بر زکاتو. زور گنگ او کسانی که شکریان هی نان با چشت و زور نخون چون که نان که نشاسته لگل او خوانه تری خون شکر کن بر زکاتو. پتاتی سوروکرا و گرمشامی و معکرونی لو خوانه نان که نشاسته ان زوره و باش او کسانی شکریان هی نیخون چون که شکریان زور بر زکاتو. به نسبت میوه کن زور گرینگ همون مرو یک میوه سوزا زور بخوا بلام هنه میوه هی زور شیرینه شکر زور برزکاتو میوه زور شیرینه کن وکو هنجیرو تریو کالا کشوتی اما نه خستی شکر کن زور زوره او کسانی که شکران هی و باشه نیخون میوه کنی تر وکو بونمونه هلوژه هرمه سیو پرتقال اطوانه بیخون بلام به نسبت هیچی کم و باش تریش جور میوه بخون که زور نگی بیوات توزه کال بی چون نسبت شکر که کم تره زور گن که کسانی که نخوش شکریان هی خواهم بدور بگرن لخوانی میوه و شکراوا و تهنجیری و شکراوا هرمی و شکراوا کشمیج میوج چون که امانه خستی شکرکان زور زوره آیت یعنی ما و تو با سرعتی چی زور شکر زور برز کنم. او کسانی که شکریان هی و باشه چارزاد زور بخون چون که چارزاد نسبتی چی دیج اکسانی زوری تیا چورکانی دا آبازنه. بیرونه چی او کسانی که شکریان هی جو جارشی اگر ضعیفیش بن، اگر وزنیشان باج بیت و قلون نبن، بلام احتمالی زوری هی چوریان زور برز بیتو. چون که او شکر زیادی که نو لشایا به هنگ لا میکانیزم کن اگوری با چوری. بوی او کسانی که شکریان هی و چون پارزی کن لا شکر آواز زور گرینگ پارزی بکن لا چوریش بوی چورکان برز نبیتو. سوزواتا کن همیان آسایل کسانی شکر بخوری. به نسبت شلوه که لگل برنج آخوری اما زور جار آموشگاری نخوشکانه کن که دو شله زور خراب بو کسانی که شکریان هی شله پتاتو شله قیسی چون که ام دوانه هر چند شکریان زور تیا نشانسیان زور تیا شکریان زور برزه کنو او کسانی که شکریان هی زور گرنگا جولب کن ورزش کن بوی او شکری زیادی که وری اگن لخوارنه کنن او وزهی زیادی که وری اگن لخوارنه صرفی بکنو شکرکان برز نبیتو او کسانی که نخوش شکریان هی زور گرنگا بدو داتونی بردامن هبی لای پزشکی پسپار چون که شکر مضاعفات دور زکه به تابعیت لسر دل دمارکان دل اگری خوانه خواس ابیت هوی نخوشی دل ابیت هوی سستی دل وات عجز دل هر واحد دمارکان قاچ خو مرکان خاج اگری بیت هوی جیران خو مرکان قاچ کسکه هز بسربون و تزین قاچکان اکل وانی بیت هوی برینی شکر و هر وا شکر ابیت هوی جیران دمارکان شاخمبری مل کم خوین خوین کم اچبو میشک لانی بیت هوی جلدی میشکو یان بیت هوی ذبحی میشک ک اما لناو کردواری پیالی نوکا هنی کسی شیه و کسانی که شکریان هیا بینینیان تیگ اچه واتا چایوان کز ابید اویش با هوی تیگ چونی توری چاو بوی زور گرینگ و کسانی که شکریان هیا متابعی باش بکن سالانه بی فحسی گرچی لکانی بکن چون که شکره ابید تو هوی تیگ چونی کاری گرچی لکان و ابید تو هوی سزبونی گرچی لکان
و باشه سالانه دکتوری چاو بیان بینه بو پشکنینی توری چاو اگر خلیل که بلا توری چاو زو چاره سر بکریم و زور گرینگه دکتوری دلوش بیان بینه چون که جاری ویهنی مضاعفات درسته که لسر کسانی که نخوشی شکریان هیه زور هز به آزار نکن وکو کسانی آسایی که توشی زبحه ابن زیادر توشی هناسطونی ابن عرقه اکن و یان توشی دلتیقلاتن ابن بلام خویل اصلا کسکا توشی زبحی دل بو ما تو بلین نخوشی شکران نخوشی چی دریش خیانه بلام اگر کسکا ظالب بسریه اتوانه کنترولی بکا بلام اگر چاره سر بکار نه هنی این پاریزی چی مضبوط نکا یان لجیر چاودیری پزیشکی پسپارانه بی لوانی بیتو هوی ماکی تندرستی لوانی اندامکان لشی تک داو لداو تو دا توشی مضاعفاتی زوری بکا بایوی تندرستی جی باش بهمولایک.